هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کوردسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕ زانیاریەکەتان چارە. پێ خۆشحاڵم کە ئەمجارەش هاتمەوە خزمەتتان بۆ باسکردن لە یەکێکی تر لە ئەڵقەکانی زەمبیلەکەتان لە چارە. ئێستە وەی کە دەیبێنن ئەو ئەڵقانەیە کە پەخش بووە لە بەرنامەی چارە یەک بە دوای یەکە ناونیشانی بەرنامەکانتان بۆ نووسراوە. ئەم ئەڵقەی چارەش بابەتێکی ترە کە تایبەتە بە فرەکیسی سەرێلکەدانەکان. ئەو بابەتانەی کە باوە لە جیهانا و خانمان دەربارەی ئەم بابەتە پرسیاریان زۆرە و و لە ڕاستیشا مەترسیان لێی زۆرە کە مەترسیەکە لە جێی خۆیەتی. ئەمەی کە لەبەردەستی منایە سەرچاوەی فەرمی حکومەتی بەریتانیایە و باس لەوە دەکرێت کە دەڵێت تاکو ئێستا ناتوانین بە تەواوەتی بزانین کە چەند خانم تەنها لەناو بەریتانیایە کێشەی کیسی سەرلەکەدانەکانیان هەیە بەڵام وا چاوەڕوانەکرێت کە لە هەموو دە خانمێک لە بەریتانیا کەسێکیان کێشەی فرەکیسی سەرلکەدانیان هەبێت، بەڵام زیاتر لە نیوەی ئەم بەڕێزانە نازانن ئەم کێشەیان هەیە. لە سەرتاسەری جیهانا ڕێژەکە لە 6% بۆ 26% ئەگۆڕدرێت، واتە ئەوەی بەریتانیا لە دەیە، بەڵام ئەوەی جیهان 6% بۆ 26% ە بەپێی شوێنەکانی جیهان و بەپێی کێشەکانی تری کە پەیوەندیدارە بە فرەکیسی سەرلکەدانەکانەوە. فرەکیسی سەرلکەدانەکان کە دەرئەکەوێت بە شێوەیەکی گشتی بە قەڵەوبوونی خانمەکان و زیادبوونی مووی لەش و و تێکچوون تێکچوونی سوڕی مانگانە یاخود نەمانی سوڕی مانگانە دەرەکەوێت. ئەمانەیە لە مەڵقەی چارەیە دەربارەی ئەم بابەتانە زانیاریمان زۆر بێت و بزانین بۆچی ئەم نەخۆشیە ڕوو ئەدات، چونکە کاریگەری درێژخایەنی زۆرە لەسەر خانمان و دەکرێت ببێتە هۆی نەزۆکی، واتە خانمەکە نەتوانێت مناڵی بێت و دەکرێت مەترسی تووشبوونی ئەم خانمە بە شێرپەنجەکانی مێینە زیاتر بکا، ئەمە سەرباری ئەوەی کە خۆی لە خۆیدا زیادبوونی کێشەکە مەترسی کۆمەڵێک نەخۆشی تری وەک جۆری دووەمی شەکرە و بەرزەفشاری خوێن زیاد دەکات. هەوڵمان داوە کە ئەنیمەیشنێک بکوردێنین بۆتان بۆی کە بزانین ئەم نەخۆشیە چیە و سەرنجیشتان بۆ ڕاکێشم ئەڵقەی پێشوو ئەم ئەڵقەیەش هەر لە شاری هەولێرین ئەم بابەتەتان پێشکەشەکەین و بۆ پرسیار و وەڵامەکان ئەگەڕێنە خزمەتتان. نەخۆشی کیسی هێلکەدان دروستبوونی کیسی سەرێلکەدان یەکێکە لە کێشە تەندروستیەکان کە کاریگەری دروست دەکات لەسەر ئەم حاڵەتانە لە جەستەی ژناندا، سوڕی مانگانە، توانای مناڵبوون، هۆرمۆنەکان، دڵ، بۆرییەکانی خوێن، ڕوخسار و دەرکەوتن. ئەو ژنانەی کە کیسی سەرێلکەدانیان هەیە ڕێژەیەکی بەرزی هۆرمۆنی ئەندرۆجینیان هەیە کە زۆر جار پێی هۆرمۆنی پیاوانە، بەڵام لە جەستەی ژنانیشدا دروست دەبێت. سوڕی مانگانەیان ئەوەستێت یان نائاساییە بێت و تێکدەچێت، ژمارەیەکی زۆر کیسی بچووک لەنێو هێلکەداندا دروست دەبێت. ئەو هۆکارانە چین کە ئەبنە هۆی دروستبوونی کیسی هێلکەدان؟ هۆکاری دروستبوونی کیسی سەر هێلکەدان نەزانراوە، بەڵام زۆرینەی پسپۆڕانی ئەو بوارە پێیان وایە کە هۆکاری بۆماوەیی یەکێکە لە هۆکارەکانی دروستبوونی کیسی هێلکەدان، هەر بۆیە زۆرینەی ئەو ژنانەی کیسیان هەیە دەبینن کە دایکیان یان یەکێک لە خوشکەکانیان بە هەمان شێوە کیسیان هەیە. توێژینەوەکان پێیان وایە کە ئینسۆلین پەیوەندی هەیە بە دروستبوونی کیسی هێلکەدانەوە. ئەنسۆلین ئەو هۆرمۆنەیە کە کۆنترۆڵی گۆڕانی شەکر و خواردنەکانی ترەکات بۆ وزە لە نێو جەستەدا بۆ ئەوەی بەکاری بێنێت یان هەڵی بگرێت. زۆرێک لەو ژنانەی کە کیسیان هەیە ڕێژەیەکی زۆر ئەنسۆلین لە نێو جەستەیاندا بوونی هەیە لەبەرئەوەی کێشەیان هەیە لە بەکارهێنانیدا. زۆری ڕێژەی ئەنسۆلین ئەبێتە هۆی بەرهەمهێنانی ڕێژەیەکی زیاتری هۆرمۆنی ئەندرۆجین. بەرزی ڕێژەی ئەندرۆجینیش ئەبێتە هۆی دروستبوونی زیپکە، گەشە و زیادبوونی زۆری موو، زیادبوونی کێش، دروستبوونی کێشە لە دروستکردنی هێلکەدا. نیشانەکانی بوونی کیس لەسەر هێلکەدان لە ژنێکەوە بۆ ژنێکی تر ئەگۆڕێ. بەڵام بە شێوەیەکی گشتی نیشانەکانی کیسی هێلکەدان بریتییە لە نەزۆکی. ئەمەش بەهۆی دروست نەکردنی هێلکەوەیە، هەر بۆیە کیسی هێلکەدان یەکێکە لە هۆکارە سەرەکییەکانی نەزۆکی. وەستان یان پچڕپچڕبوون و تێکچوونی سوڕی مانگانە. زیادبوونی موو لەسەر ڕوخسار و سنگ و پشت و سک، پەنجەکانی دەست و قاچ، دروستبوونی کیسی بچووک لەنێو هێلکەداندا، دروستبوونی زیپکە و چەوربوونی پێست و کڕێش. هەناسەبڕان لە کاتی خەودا، خەمۆکی و دڵەڕاوکێ، ئازاری بەشی خوارەوەی حەوز، هەڵدانی پێست لە ناوچەی مل و قۆڵەکان، دروستبوونی پەڵەی ڕەش و قاوەیی لەسەر مل و قۆڵ و سنگ، قەڵەوی و زیادبوونی کێش بەتایبەتی لە ناوچەی کەمەردا. چۆن بزانی کە کیسی سەرێلکەدانە هەیە؟ لە ڕاستیدا تا ئێستا پشکنینێک نییە کە ڕاستەوخۆ کیسی سەرێلکەدان دیاری بکات، بەڵام پسپۆڕانی ئەم بوارە ئەو کارانەی خوارەوە ئەنجامەدەن بۆ دیاریکردنی کیسەکە. مێژووی تەندروستیت، پرسیارکردن لەسەر بەروار و شێوازی سوڕی مانگانە و گۆڕانی گەورە لە کێشدا. پشکنین بۆ فشاری خوێن و قەبارەی کەمەر و ئەو ناوچانەی کە ڕێژەی موو تێیاندا زۆر بووە. پشکنین بۆ ڕەحم و زانینی ئەوەی کە ئایا هێلکەدان گەورە بوون یان کیسی بچووک لەنێو هێلکەداندا هەیە. پشکنینی خوێن بۆ زانینی ڕێژەی هۆرمۆنی ئەندرۆجینی شەکری گلوکۆز لەناو خوێندا. پشکنینی سۆنەر بۆ ڕەحم و هێلکەدان و بینینی وردەکارییەکان لە نزیکەوە. کیسی سەرێلکەدان چۆن چارەسەرەکرێ؟ لەبەرئەوەی تا ئێستا هیچ جۆرە چارەسەرێکی ڕاستەوخۆ نییە بۆ کیسی هێلکەدان، بۆیە پێویستە چارەسەرەکان ڕێکبخرێن بۆی مەترسییەکانی ئەم حاڵەتە کەم بکرێنەوە. ئامانجەکانی چارەسەرەکە پەیوەستە بە جۆری ئەو نیشانانەی کە لە هەر کەسێکدا هەیە، یان لەسەر ئەوەی کە ئایا تۆ ئەتەوێت دووگیان بیت یان نا، لەگەڵ کەمکردنەوەی ئەگەرەکانی تووشبوونت بە نەخۆشییەکانی دڵ. زۆرینەی ژنان پێویستیان بە تێکەڵکردنی چەند چارەسەرێک هەیە بۆی بگەن بەو ئامانجەی سەرەوە، بە شێوەیەکی گشتی هەندێک لە چارەسەرەکانی کیسی هێلکەدان بریتییە لە، گۆڕینی شێواز و ستایڵی ژیان. زۆرێک لەو ژنانەی کیسیان هەیە و قەڵەون کێشیان زۆرە کە ئەمەش دەبێتە هۆی دروستبوونی کێشەی تەندروستی. بۆیە پێویستە شێوازی خواردنی ڕێک بخەیتەوە بە شێوەیەکی تەندروست نان بخۆیت و ڕاهێنان بکەیت بۆ ئەوەی کێشت لە ئاستێکی تەندروستدا بێت. شێوازەکانی خواردنی تەندروست بۆم حاڵەتە بریتییە لە سنووردارکردنی خواردنی خۆراکە لە قوتونراوەکان لەگەڵ ئەو خۆراکانەی کە شەکریان زۆرە، زیادکردنی سەوزە و میوە و کەمکردنەوەی خواردنی گۆشت لە ژەمە خۆراکییەکاندا. خواردنی حەبی ڕێگریکردن لە دووگیان بوون. پێویستە هەمیشە ئەوەت لە یاد بێت لە وەستاندنی حەبی ڕێگریکردن لە دووگیانبوون ئەبێتە هۆی تێکچوونی سوڕی مانگانە. بۆیە پێویستە تەنها ئەو حەبانە بەکاربهێنرێ کە پرۆجستۆرینیان تێدایە وەک پرۆڤێرا. بۆ کۆنترۆڵکردنی سوڕی مانگانە و کەمکردنەوەی مەترسییەکانی تووشبوون بە شێرپەنجەی دەرچەی ڕەحم. ئەو ژنانەی کە نایانەوێت دووگیان ببن حەبی ڕێگریکردن لە دووگیانبوون ئەتوانێت کۆنترۆڵی سوڕی مانگانە بکات، ئاستی هۆرمۆنی پیاوانە کەم بکاتەوە، هاوکاری ئەکات لە پاککردنەوەی زیپکەکان. ئەوەی گوێتان لێیە زرنگانەوەی زەنگی کڵێساکانی هەولێرە کە لە عەنکاوەی هەولێر دانیشتین بە سوپاسەوە بۆ نووسینگەی کوردسات لە هەولێر و کاگاراوین بەرپرسی پەیوەندیەکانمان لە هەولێر کە لە ماوەی سێ ئەڵلقەی بەرنامەی چارەیە هیلاکمان کردو لەگەڵمانە لە ڕێکخستنی پەیوەندیەکان و بانگێشتی میوانەکان و دەستنیشانکردنی شوێنەکان ئەم زەنگە دەکرێت لە جیهانی ڕاستەقینەدا بۆ بانگکردنی خەڵک بێ ئایا بۆ نوێژکردنە بۆ کۆبوونەوەیە یاخود هەر شتێکی ترە بەڵام بە هەمان شێوە هەندێک زەنگ هەیە لە لەشی مرۆڤ لێدرێت کە ئاگداری پیاوان و خانمانی شەکاتۆ لە بوونی بابەتێکی نائاسایی یەکێک لەو زەنگانی کە لە لەشی خانمانە دەرەکەوێت بریتە لە تێکچوونی سوڕی مانگانە کە تێکچوونی سوڕی مانگانە یەکێک لە هۆکارەکانی بریتییە لە فرەکیسی سەرێلکەدان کە ئەم تەوەرەی چارە تایبەتە بەو بابەتە. بە سوپاسەوە خاتوو دکتۆر نائیلە کە پزیشکی پسپۆڕی ژنان و منداڵبوون و نەزۆکییە میوانمانە. پاش سوپاس. زۆر سوپاس. دکتۆر سەرباری ناوەکەی کە پێوترێ فرەکیسی سەرهێلکەدان هەر لە زمانی ئینگلیزیشە کە پێوترێ polycystic ovarian syndrome PCOS من ئەوەم خوێندەوە کە ئاڵێ خۆی لە ڕاستیە ئەم نەخۆشیە کیس نییە دروستە؟ ڕاستە قسەکەت ڕاستە خۆی کیس تاقە کیسێک نییە لەسەر هێلکەدان بەڵام فرە کیسە یعنی کە بە سۆنەر تەماشایەکەین ئێمە یان دکتۆری پسپۆری سۆنەر کە تەما سەیری هێلکەدانی ئافرەتەکە ئەکاتن وردە کیس ئەبێنێ ژمارەیان لە دوازدەیە تقریبان هەر کیسێکیان دوو بۆ نۆ ملیمەترە سایزەکەی ینی قەبارەکەی بەڵێ یعنی تاقەیەک نییە بەڵام وردە فرە کیسە فرە فرە کیسی هێلکەدان بەڵێ جا دکتۆر ئەلێرە ئەگەر زەحمەت کێشی لەسەر مۆدێلەکە پیشانمان بیت ئەویان جگەرە بەڵێ بەڵێ ئەویان ئێستا لایە دەین جگەرە بەڵێ ئەوەیان گەدەیە بەڵێ باشە ئەوەیان هەناوە کە قۆڵۆن و قۆڵۆنی بچووک و بەڵێ بەڵێ ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستوورە و تا کۆتایەکەی ئەستوورەیە بەڵێ ئەوەیان ئەگەین بۆ ناو حوز بەڵێ ئەمەیان ڕەحمی ئافرەتە بەڵێ بیکەینەوە بەڵێ باشە ئەمەیان ڕەحمی ئافرەتە ئەمەیان میزڵدانە ئەمەیان کۆمە کە دەرچەکان هەر سێ لە یەکەوە نزیکن بەڵێ. دەرچەی میزەڕۆ، دەرچەی زێ، بەڵێ. دەرچەی کۆم، ئەوەشیان هێلکەدانە، باشە. ئەوەیان جۆگەی فالوپە. بەڵێ fallopian tube ە. بەڵێ بەڵێ. fallopian tube. ئەو کیسانە کە دروستە بێ بزەبت لە کوێ دروستە بێ؟ ئەلێرە ئەوە. هێلکەدانە. بەڵێ. هێلکەدان لەسەر هێلکەدانەکان لە ڕوخساری دەرەوەی هێلکەدانەکە بە سۆنەرەوە تەبعەن سەیرەکرێ. بەڵێ. وەکو پێم وتی فرە کیسە ژمارەیان لە دوازدەوە سەرەوەتر هەر یەکێکیشیان سایزەکەی یان با بڵێن قەبارەکەی بەقەر دوو تا نۆ ملیمەترە. ئەوەی کە جەنابی دکتۆرە فەرمووی دوو تا نۆ ملیمەتر دوو ملیمەتر بەقەر سەری ئەم قەڵەمە بێ نۆ ملیمەتریش ئەمەندە بێ لەم لەم قەبارەیە. وەک باسم کرد یەکێ لە زەنگەکانی دەرکەوتنی PCOS بریتیە لە تێکچوونی سوڕی مانگانە. ئەم کیسانە چی لە هێلکەدانەکە کە وا کە سوڕی مانگانە تێکچێت؟ خۆی polycystic ovarian syndrome کە پێڵێن فرەکیسی هێلکەدان بریتیە لە تێکچوونی بەڵانسی هۆرمۆنەکانی ئافرەت. بەڵێ. ئەو تێکچوونی بەڵانسە وا ئەکات کە بێنوێژی ئافرەت تێک بچێت درەنگ ئەکەوێت بە زۆری درەنگ ئەکەوێت ئەبینی سێ چوار مانگ جارێک ئەگەر بێنوێژی ئەشواتن جار هەیە تاخیرتریش ئەشواتن مەسەلەکە ئەوەیە بەندە بە هۆرمۆنەکانی ئەندرۆجینەوە ینی ئەندرۆجین یان FSH و LH FSH و LH دوو هۆرمۆنن لە ڕژێنی سەرەوە ئەمەش مێشکە ئەمە هەر زووتر جیامان کردبووە بەڵێ بەڵێ ئەوەیان hypothalamus ی پێڵێن بەڵێ غودەی ژێرلانکیشمان هەیە بەڵێ ئەوانە خۆی لە سەرەتاوە لێرەوە دەست پێ ئەکەن هۆرمۆنەکان دەردەگرن کە هۆرمۆنی FSH و LH ن ئینجا ئیعاز یاخود با بڵێن هەستیار ئەدەنە نیشانە ئەدەنە هێلکەدان تاوەکو هێلکەدان ئسترۆجین و پرۆجسترۆن دروست بکەن و ببێتە بە شێوەیەکی منتەزەم و ببێتە سووری مانگانە کە ئەم کەم کە ئەم پەیوەندیە تێکەچێت جا چ لەلایەن هێلکەدانەوە چ لەلایەن ڕژێنەوە سووری مانگانە تێکەچێت ئەوەی فرەکیسی هێلکەدان زیاتر لە هێلکەدانەکەیەوە موشکیلەکە دروست ئەبێت. باشە جا پرسیارەکەی من لێرە ئەوەی کە تێگەیشتم لە ڕوونکردنەوەکەی جەنابت ئەوەیە کە سوڕی مانگانە ئەوە نییە بڵێ ئەم مانگە 28 ڕۆژە مانگەکەی تر سی ڕۆژە مانگەکەی تر 20 ڕۆژە بەڵکو ئەوەی کە ئەم فرەکی سەرەکەدان دروستەکە سوڕەکەی دواکەوێت تەواو تێگەیشتم باشە لە 35 ڕۆژ زیاتر تاخیرترە بێت خۆی با بڵێن لە لە 35 زیاتر ئێمە ئەڵێن تاخیربوونی سوڕی مانگانەیە. لە 35 ڕۆژ زیاتر بێت دواکەوتنی سوڕی مانگانەیە. باشە. لە مەسەلەی تەمەنی دەرکەوتنەکە ئەوەی کە جەنابی دکتۆر بۆی باس کردن ئەو فسیۆلۆجیا قوڵ و ئاڵۆزێ لە لەشی مرۆڤە کەواکات خانمان سوڕی مانگانە بەردەوام بێت و سوڕی مانگانەش بۆ دووگیانی و بەردەوامبوونی وەچەی مرۆڤایەتی کە منیش و جەنابی دکتۆریش و هەمووشتان کە سەیری بەرنامەکە ئەکەن بەهۆی بوونی ئەو ڕێکخستنی هۆرمۆن و سوڕی مانگانەوەیە کە ئێستا ئێمە لە ژیانین کە خانمان ئەو هێلکانە هەموو مانگی ئامادەیەکەن بۆی کە مرۆڤایەتی بەردەوام بێ جەنابی دکتۆر ئەم PCOS ەوەی کە من خوێندمەوە دەربارەی دەڵێت لە کۆتایی تەمەنی هەرزەکاری لە سەرەتای بیستەکانە دەرەکەوێت. مەرجە هەر لەو تەمەنە بێ یاخود دەکرێت لە تەمەنێکی درەنگتریشا دەرکەوێت؟ بەڵێ لە بیستەکان و سییەکان لەو تەمەنە دیارەکەوێت زیاتر، بەڵام زیاتر لە تەمەنی بیستەکانەوە لە هەرزەکارەکانیش. باشە لەم PCOS ە لەبەرئەوەی کە سوڕی مانگانە دواخات یاخود تێکی ئەیا ئەکرێ مەترسی نەزۆکیش دروست بکات؟ بەڵێ ئەکید لەبەر ئەوەی هێلکەیەکی پێگەیشتوو ناگەیەنێت یعنی هێلکەدان ئەگەر بە سوڕێکی مانگانە و بە هۆرمۆناتی مەزبوت بە بەڵانسێکی مەزبوت ئیش بکات هەر مانگەی ئەتوانێت هێلکەیەک پێ بگەیەنێت بۆ تروکاندن بۆ ئەوەی ببێت بە مناڵ ئەگەر تەبعەن sperm مەوجود بێت بەڵام لەو لە فرەکیسی هێلکەدان هێلکە پێناگات کە پێنەگەیشت دەبێتە هۆکاری ئەوەی کە نەزۆکی یانی با بڵێن یانی سەرباری ئەوەش کە سوڕەکە دواکەوێ هێلکەکەشی کە ئینەر هێلکەیەکی باش نییە؟ نەخێر هەر سوور دواکەوتنەوەکە و پەیوەندیە بە دروستکردنی هێلکەکەوە پەیوەندم بەیەکەوە. باشە یانی ئەگەر بە 35 ڕۆژ هێلکەکەی نارد ئەگەر ناردی بە 35 ڕۆژ هێلکەکە ئەو هێلکەی پێگەیشتووە یان سەرباری ئەوەش هەر هێلکەیش پێ نەگەیشتووە هێلکەیەکی باش نییە quality ەکەی؟ نا هێلکەیەکی باش نییە. باش نییە هێشتا؟ بەڵێ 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 باشە جا ئەوەی کە جەنابت باست کرد ڕێگرە لە هێلکە دروستکردندا ڕێگرە لە هێلکە دروستکردن ڕێگرە لە هێلکە دروستکردن ئەوەی کە باست کرد تێکچوونی هۆرمۆن و ئەم باڵانسانە کە تێگەچێ ئەمە بابەتێکیشە لەناو هێلکەدانەکانا دروست دەبێ و بەم دوایانەش ئەبینین لە سەرتاسەری جیهانا شێرپەنجە curve ەکە لە هەڵکشانایە. ڕاستە. لە خانمانیشە بە تایبەتی و بە تایبەتی شێرپەنجەی هێلکەدان لە گەنجەکانا ئێستا بەداخەوە ئەیبینین. ئەگەرچی مەڵقێکمان کرد دەربارەی ئەم بابەتە جەنابی دکتۆر لە سلێمانی کە میوانمان بوو باسی لەوە کرد کە تەنانەت لە مناڵێکە کە لە پێش لەدایکبوونیشەوە. هەنێ جار ئەیبینن لە بڵێن شێرپەنجە هێلکەدانەکان، بەڵام بە تایبەتی مەسەلەی PCOS، فرەکیسی سەر هێلکەدان، مەترسی تووشبوونی خانمان بە شێرپەنجە هێلکەدان زیاد دەکات، هیچ پەیوەندیشی پێوەی نییە. هێلکەدان نا، بەڵام ناوڕەح ناوپۆشی منداڵدان. ناوپۆشی منداڵان چی وەکات؟ ئێرە ناوپۆشی منداڵان ئەوەیانە ئەو دوو خەتەی کە زۆر نزیکە لە ناوپۆش ئەوەیان کە سوڕی مانگانە بە شێوەیەکی ڕێک بێتن هەموو مانگێ جارێک ئەوە دائەبەزێ لەگەڵ سوڕی مانگانەکە ناوپۆشەکە دائەبەزێ ئەگەر نەبوو بە منداڵ یعنی حەمل دروست نەبوو ئەوە لەگەڵ سوڕی مانگانەکۆ دابەزێ ئیتر دەست پێ ئەکاتەوە سەر لە نوێ هێلکەدان بە بە بەڵانسێکی ترەوە هۆرمۆنەکان دروست ئەکاتەوە دیسان دووبارە دروست ئەبێتەوە ناوپۆشەکە لەبەر ئەوەی لە فرەکیسی هێلکەدان هۆرمۆنەکان ئەسڵەن یعنی تەواو نین بەڵانسیان تەواو نییە وا ئەکەن و سووری مانگانەکەش دوا ئەکەوێ ئیتر ئەوە چی لێ دێ ئەستورە بێ دانابەزێ کە ئەستور بوو کە دانە بەزووی وا ئەکات هەندێک شانە و خانەی ناوی شێوازی خۆیان بگۆڕن کە شێوازی خۆیان گۆڕی مەترسی و ئەگەری ئەوەیان هەیە کە ببن بە شێرپەنجە لە داهاتوو بەڵێ زیاتر شێرپەنجەی ناوپۆشی منداڵدان زیاد ئەکات بەڵێ لە فرە کیسی هێلکەدان. بۆ ئەو بەڕێزانەی کە ئەتانەوێ زانیاری زیاترتان هەبێت دەربارەی شێرپەنجەکانی ژنان و مناڵبوون دەتوان بگەڕێنەوە بۆ ئەرشیفی بەرنامەی چارە لەسەر تۆڕی کۆمەڵایەتی یوتیوب کە ئەڵقەیەکی زۆر باش و تێر و پڕ پڕ زانیاریمان دەربارەی ئەم بابەتە بۆ کردوون. سەرباری ئەوەی کە پێمان وتن ئەتوان دەربارەی شێرپەنجەکانی ژنان و مناڵبوون لە یوتیوب زانیاری وەرگرنەوە لە ئەرشیفە دەوڵەمەنەکەی چارە، بەڵام وەک بیرتانە کە لە ئەڵقەکانی پێشوو باسمان لە کێشەکانی غوددە کرد و پەیوەندییەکی زۆر ڕاستەوخۆ هەیە لە نێوان بابەتی تێکچوونی هۆرمۆنەکان و کێشە هەناوییەکان لەگەڵ دروستبوونی فرەکیسی سەرهێلکەدانە. بۆ ئەم بابەتە پرسمان بە پزیشکێکی پسپۆڕی هەناوی کرد. ئەمانەوێ بزانین وەڵامی ئەو چییە دەربارەی تێکچوونی هۆرمۆنەکان و بابەتی نەخۆشە هەناوییەکان و کارکردنی غوددەکان و فرەکیسی سەرهێلکەدان. پاشەوە گەڕێمەوە خزمەتتان پرسیارم لە خاتوو دکتۆر نائیلە هەیە. لەبەرئەوەی کە ئەوترێ یەکێک لە دەرکەوتنەکانی فرەکیسی سەرهێلکەدان زیادبوونی مووی لەشی خانمانە. ئەشڵێن ئەو خانمانەی کە مریشک زۆرتر ئەخۆن ئەم مریشکانەی کە لە دەواجنا هەیە ئەگەری دروستبوونی موویان زیاترە. ئەوە کامیانە کەوا دروستەکە مریشکەکەیە یان فرەکیسی سەرهێلکەدانە؟ بۆ وەڵامەکەی چاوەڕێمان بن. ئەم نەخۆشیە نەخۆشیەکی بەربڵاوی ناو ئافرەتان و خانمانە بە شێوەیەکی گشتی ئەو زۆرتر ینی پسپۆڕیەکە زۆرتر بەلای گانیکۆلۆجی و نەخۆشی ژنان و مناڵبوونایە بەڵام ئەو هۆکارانەی کەوا ئەکەن کە نەخۆشانی PCOS یان فرەکیسی هێلکەدانەکان یا بەکیسبوونی هێلکەدانەکان یان ئەوانەی کە گومانی بەکیسبوونی هێلکەدانەکانیان لێکرێت سەردانی پزیشکی هەناوی بکەن چەند هۆکارێکی دیاری کراوە. ئەو هۆکارانە یەکێک لەو هۆکارانە هۆکارەکانی بەرزبوونەوەی فشاری خوێن یان نەخۆشی فشاری خوێنە مەبەستمان لە بەرزبوونەوەی فشاری خوێن لەوانەیە جارێک یا چەند جارێک فشاری خوێن بەرز بێتەوە بەڵام نەخۆشی فشاری خوێن ئەوەیە کە chronic disease یعنی نەخۆشیێکی مزمینە و نەخۆشەکە بەردەوامە بێ چارەسەر وەربگرێ لەگەڵ لەگەڵ lifestyle modification یا یان شێوازی ژیانی خۆی بگۆڕێ ئەمە بە شێوە بە شێوە ینی یەکێک لە یەکێک لە ئەو هۆکارانە بریتە لە بەرزبوونەوەی فشاری خوێن یەکێک لە هۆکارەکانی تر بریتە لە بەرزبوونەوەی شەکرە یان نەخۆشی شەکرە لەو لەو جۆرە نەخۆشانە کە ئەمە بەڕاستی لە نەخۆشانی PCOS یا بە کیسبوونی هێلکەدانەکان لە ماوەیەکی نزیکە لە سا پەنجایان تقریبن تووشی شەکرە ئەبن یاخود تووشی نەخۆشی پێش قۆناغی پێش شەکرە ئەبن یان بەر ئەو ئەو بەرزبوونەوەی شەکرە کە کە بە قۆناغی پێش شەکرە ناو ئەبرێ واتە شەکرە یاخود بەرزبوونەوەی شەکرە بەرزبوونەوەی فشاری خوێن یاخود نەخۆشی فشاری خوێن لەگەڵ بەرزبوونەوەی چوریەکان کە هۆکارێکی ئەتوانین بڵێن بەربڵاو و ینی بەربڵاو و زۆر زۆر common ی سەردەمە بەڕاستی و لەگەڵ قەڵەوی و تێکچوونی کۆنیشانەی تێکچوونی زیندە چالاکیەکانی لەش کە پێوترێ metabolic syndrome و لە کۆتاییشا ینی هەموو ئەم هەموو ئەم ئەم هۆکارانە ئەبنە هۆی دروستبوونی نەخۆشیەکانی دڵ کە نەخۆشی کە بەربڵاوترین نەخۆشی سەردەم و خەڵکێکی زۆر پێوە گیرۆدەیە و هاوڵاتیەکی زۆر پێوە گیرۆدەیە. ینی ئێمە ئەگەر بتوانین ئەمانە کۆنترۆل بکەین ئەتوانین نەخۆشیەکانی دڵ کۆنترۆل بکەین چکە ئەمانە هەمویان risk factor ن یان یان هۆکاری مەترسیدارن بۆ دروستبوونی نەخۆشیەکانی دڵ. ئەمە بە شێوەیەکی گشتی یەکێکە لە ئەمە یەکێک وەکو مجموعی یەکەمی ئەو نەخۆشیانەی کە کە نەخۆشانی PCOS یا ئەوانەی کە گومانی PCOS یان لێکرێت کە ڕوو ئەکەنە لە پزیشکی هەناوی یاخود سەردانی پزیشکی هەناوی ئەکەن. ئێمە چۆن وا بکەین نەخۆشانی PCOS یان نەخۆشانی فرەکیسی هێلکەدانەکان یا بەکیسبوونی هێلکەدانەکان یا ئەوانەی کە گومانی ئەو نەخۆشیان لێکرێ بە دوور بن لەم نەخۆشیانە ئەتوانین بڵێن چەند ڕێگەیەکی سەرەکی هەیە ڕێگە خۆراکیەکانمان هەیە بەڕاستی ڕێگەی دابەزاندنی کێشمان هەیە و ڕێگەی وەرزشمان هەیە ڕێگە خۆراکیەکان طبعاان ئێمە ئەبێ چەند ینی چەند خاڵێک هەیە لەم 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 مەجالە یەکلایی بکەینەوە یان باسی بکەین ڕوونی بکەینەوە ڕێگەی ڕێگە خۆراکیەکان ئەو خۆراکانە چین کە پێویستە نەخۆشانی PCOS یا گومانی PCOS یان لێکرێ لێوەی بە دوور بن طبعا خواردنە گازیەکان خواردنەوە گازیەکان بە شێوەیەکی گشتی ینی زۆر خراپن بۆ ئەم نەخۆشانە ئەوانەی کە نیسبەتێکی زۆر کاربۆیدرات یا high glycemic index ی پێڵێن یان نیسبەتێکی زۆر شەکر لە ناو خواردنەکانە هەیە بۆ ئەو خواردنانی کە نیسبەتێکی زۆر شەکریان تیا وەکو نانی سپی یان یان برنج ئەمانە بە شێوەیەکی گشتی بە نەخۆش لێوەی لێی دوور بکەوێتەوە quality ئینسۆلین کە خراپە بێ بەرگری پیاکە ئینسۆلین لە لە لەشی لە لەشی خانمانە ئەبێتە هۆی چی بەشێکی زۆری نەخۆشیەکانی لولەی خوێن و شەکرە و زەخت بەشێکی زۆری لە خراپبوونی quality ئینسۆلینەوە دروست دەبێت کە ئەبێتە هۆی لە کۆتایی ئەبێتە هۆی دروستبوونی نەخۆشی شەکرە ئەبێتە هۆی دروستبوونی نەخۆشیەکانی دڵ ئەبێتە هۆی ئەبێتە هۆی پیابوونی زەخت لە خانمانە یعنی ڕاضە وەرزش لەم ڕووەوە بۆ زیادکردنی quality ئینسۆلین ینی بۆ باشکردنی quality ئینسۆلین زۆر سوودی هەیە و لەگەڵیشا تەبعەن بۆ دابەزاندنی کێش کە خاڵی سێهەمی ئەو هۆکارانەیە کە ئەبێتە هۆی ئەوەی کە PCOS PCOS ینی نەبێتە هۆی PCOS ئەوانەی کە گومانی PCOS یان لێکرێ نەبێتە هۆی دروستبوونی نەخۆشیەکانی دڵ و ماکەکانی نەخۆشیەکانی دڵ. ئەمە تقریبا بە شێوەیەکی گشتی ئەو ئەو هۆکارانە بوون یا ئەو چارەسەریانە بوون کە وا لە ینی وا لە خانمانەکە ئەگەر خانمان ئەم ئەم ڕێگایانە بگرنە بەر ینی ینی کەمترین جاریان ئەتوانین بڵێن بە شێوەیەکی بەرچاو دوور ئەکەونەوە لە نەخۆشیەکانی دڵ و لوولەکانی خوێن تەبەن لە کۆتاییشا ڕێگەیەکی کە هەیە ئەویش ڕێگە دەرمانیەکانە ئێمە ئەگەر بەم بەم lifestyle modification ە کە نەخۆش ینی کە شێوازی ژیانی خۆی ئەگۆڕێ ئەگەر بەم شێوازە ینی ئەگەر بەم شێوازە چارەسەریە بەم شێوازە چارەسەریە ئەگەر نەخۆشەکە چ نەخۆشەکە کۆنترۆڵ نەبوو ئەو کاتە ئەچین بۆ ئەچین یانی ئەچین بۆ خاڵی دووەم کە ئەویش چارەسەرە دەرمانیەکانە کە پێوتی pharmacotherapy. لە بڕگەی یەکەمی چارەی ئەم ئەم تایبەتەمانە باسمان لە هۆکارەکان کرد لە دروستبوونی فرەکیسی سەرێلکەدان و تێگەیشتین ئێستا باس لە دەرکەوتن و نیشانەکانەکەین خاتوو دکتۆر ئەوەی کە من خوێندمەوە ئەوەشی کە خەڵک ئەیزانێ ئەڵێ ئەو خانمانەی کە فرەکیسی سەرێلکەدانیان هەیە مووەکانیان زیاد دەکا هەمووشمان بیستومان ئەڵێن مریشکی دەواجنی ئێستا لەبەرەوەی کە هۆرمۆنیان هەیە ئیتر نازانم ڕاستە یان ڕاست نییە دڵنیاشم کە ڕاست نییە تا ڕادەیەک ئەڵێن کیسی سەرێلکەدانەکانیان زیاد دەکا یان موویان زیاد ئەکا ئێستا خانمێک کە مووی زیاد کردووە چۆن بزانێ ئەمە مووی مریشکەکەیە یان مووی فرەکیسی سەرێلکەدانەکانە؟ بەڵێ خۆی ڕاستە قسەیەکی وا هەیە زۆربەی نەخۆشەکان کە دێن بۆ کلینیک شتێکی وا باسەکەن بەڵام ئەوە ناتوانین بڵێن ڕاستە یان ڕاست نیە چونکە بەڵگەیەکی زانستی ئەوێ مادام بەڵگەیەکی زانستی تا ئێستا نییە کە ئەو شتەمان بۆ بسەلمێنێ ناتوانین بڵێن ئەوە پەیوەندی پێوە هەیە نەخێر کەواتە زیابوونی مووەکە پەیوەندی بە مریشکەکەەوە نییە نەخێر زیاتر پەیوەندی بە نەخۆشیەکەی خۆیەوە هەیە بە فرەکیسی هێلکەدانەوە هەیە باشە باسمان لەوە کرد فرەکیسی هێلکەدان دواکەوتنی سوڕی مانگانە دروستەکە زیادبوونی مووی لەش دروستەکە جگە لەوە لە مەسەلەی قەڵەوبوونە ئەوترێ لەگەڵ PCOS یان فرەکی سەرەکەدانە قەڵەوبوونی خانمان هەیە. جگە لەوە ئەشڵێن قەڵەوی مەترسی دروستبوونی کیسی سەرەکەدان زیاکە. ئینجا پرسیارەکەی من ئەوەیە ئەوە قەڵەویە کە فرە کیسەکە دروستەکە یاخود ئەوە فرە کیسەکەیە کە قەڵەویەکە دروستەکە؟ خۆی تێکچوونی هۆرمۆناتەکەیە لە فرە کیسی هێلکەدانەکە وا ئەکات خانمەکە قەڵەو بێت. قەڵەوی خانمەکەش چەند زیاد بکات کێشەکەی ئەمەنە تر کێشەی فرە کیسەکە زیاد ئەکات ئەمەنە تر بەڵانسی هۆرمۆنەکان تێکەدات فە بۆیە ئێمە دایمان ئامۆژگاری خاتوونێک ئەکەین ئەڵێن کە فرە کیسی هەبێت ئەڵێن تکایە کێشەکەت هەوڵ بدە دایبەزێنی چەند دایبەزێنی بۆ تۆ باشترە بۆ سەلامەتی خۆت و بۆ ڕێکخستنی بەڵانسی هۆرمۆنەکان. جەنابت لە من باشتر ئەزانیت کە مەسەلەی قەڵەوی پەیوەندیدارە بە جۆری دووەمی شەکرە، بەرزە فشاری خوێن و جگە لەوەش بە سیانزە جۆری شێرپەنجەوە. و ئێستا جەنابت باست کرد کە قەڵەوبوونی خانمەکان حاڵەتی PCOS. خراپترەکە یاخود زیاتریەکە. کەواتە PCOS جگە لەوەی کە قەڵەوبوونی خانمان زیاکە مەترسی توشبوونیشیان بە جۆری دووەمی شەکرە و بەرزەفشاری خوێن زیاترەکە؟ ئەکید بەتەکید بەڵێ. باشە جگە لەوە باستان لەوە کرد کە مەسەلەی دروستبوونی فرەکیسی سەرهێلکەدانەکان یان PCOS پەیوەندیدارە بە تێکچوونی هۆرمۆنەکانی ئەنسۆلین، luteinizing hormone کە ئەو هۆرمۆنێک کە کاری دروستکردنی هێلکەکە ئەکات. بەڵام بۆ ئەم هۆرمۆنانە خۆیان تێکەچن یعنی کێشێکە لە هێلکەدانە دروستە بێ ئەم هۆرمۆنانە تێکەیە یان کێشێکە لە مێشکا دروستە بێ ئەم هۆرمۆنانە تێکەیە هۆکارەکەی زانراوە تا ئێستا؟ خۆی بەڵێ ئەوە cycle ێکە یان با بڵێن سوڕێکە سوڕێکە بەڵێ لە مێشکەوە بۆ هێلکەدان و لە هێلکەدانەوە بۆ مێشک فهەر با بڵێن خەلەلێک دروست ببێت لەو سوڕە ئیتر وا ئەکاتن سوڕەکە بە شێوەیەکی تەواو نەبێت فهێلکەدان پێڵێن hyperandrogenism یعنی ئەوها لێ دێت ئەندرۆجین زیاد دەکات دەردانی ئەندرۆجین زیاد دەکات و لە مێشکیش لە غودەی نوخامیەوە ژێرلانکەوە با بڵێن غودەی ژێرلانکی پێڵێن هۆرمۆنی LH زیاد دەکات ئیتر ئەوە سوورێکە پەیوەندە بە یەکتریەوە. تا ئێستا زانراوە بۆچی ئەمە تێکەچێت یان نەزانراوە وەکو زۆر بابەتی تر؟ هۆکاری تێکچوونەکەی زانراوە تا ئێستا؟ هۆکاری تێکچوونەکە ئەوەیە کە hyperandrogenism یعنی لە هێلکەدانەوە با بڵێین شێواز دەرکردنی هێلکە هۆرمۆنەکان بە ناڕێکیە بۆیە وای لێت بەڵێ. باش بۆ دەستنیشانکردن ئێمە باسمان لەوە کرد کە خانمەکە قەڵەوە بێ مووی لەشی زیادە بێ و هەروەها سوڕی مانگانەی دواکەوێ یان تێکدەچێت. ئێوە ئەم زانیارانەتان پێویستە بێ بۆی کە بزانم ئەم خانمە کێشە کیسی سەرەکەدان هەیە یاخود بە دوای شتی ترا گەڕن پرسیاری تر لە خانمەکە ئەکەن؟ بەڵێ ئێمە بۆ دەستنیشانکردنی ئافرەتێک کە بڵێین ئەوە فرە کیسی هێلکەدانی هەیە دوو خاڵمان پێویستە لە سێ خاڵ ئەو دوو ئەو سێ خاڵەش دوو کۆمەڵی زانراو یەکێکیان ئەوروپیە ئەوکەی تر ئەمریکیە لە وڵاتی ڕۆتردەم کۆبوونەوە ئیتر با بڵێن criteria یەکیان دانا یاسایەکیان دانا پێی ئەڵێن Rotterdam criteria سێ خاڵن ئەو سێ خاڵانە چین یەک تێکچوونی سووری مانگانەی ئافرەت دوو زیادکردنی زۆربوونی یان زیادبوونی هۆرمۆنی نێرینە لە ئافرەت چ لە ڕێگای پشکنینی خوێنەوە چ بە ڕێگای ڕوخسارەوە کە ئێمە ئافرەتەکە سەیری ئەکەین لە کلینیکی خۆمان وای بینین سێ بە سۆنەر سۆنەر پێمان بڵێ کە شێوەی هێلکەدانەکە فرەکیسە جا دوو point مان هەبێ دوو خاڵمان هەبێ لەو سێ خاڵە ئێمە ئەتوانین دەستنیشانی ئەوە بکەین کە ئەو خاتوونە یان ئەو ئافرەتە فرەکیسی هێلکەدانی هەیە. کەواتە لە فرەکیسی هێلکەدانە ئەوەی کە واکات مووی خانمەکە زیاد بێ بەرزبوونەوەی ڕێژەی تێستۆستیرۆنە هۆرمۆنی نێرەکی. هۆرمۆنی نێرینەیە بەڵێ. تێستۆستیرۆن یاخود هۆرمۆنی نێرینە یاخود هۆرمۆنی نێرەکی لەو هۆرمۆنانەیە کە خۆی زیاتر لە پیاوە هەیە بەڵام خانمانیش بە ڕێژەیەکی کەم لە لەشیانە دەرەیرێ ئەو کاتێک کە بەرز دەبێتەوە بە کاریگەری ئەم نەخۆشیە دەبێتە هۆی زیادبوونی موو لە خانماندا بەڵام جگە لەوانە لە سۆنەریشا کۆمەڵێک شت دەرەکەوێت پرسیارمان کرد لە پزیشکێک کە بابەتی پسپۆرەکەی لە بواری سۆنەرایە بۆی بزانین لە سۆنەرا چۆن دەرەکەوێت و ئەوان بەدوای چیا ئەگەڕێن پاشەوە گەڕێنەوە خزمەتتان لەگەڵ خاتوو دکتۆرا بەردەوام ئەبین بزانین بۆ چارەسەرەکەی بە چی بکەین لەگەڵمان بن. فرە کیسی سەر هێلکەدان یەکێکە لەو حاڵەتانەی کە ڕۆژانە زۆر زۆر دووبارە ئەبێتەوانێ ئافرەتەکە کە یەت بۆ سۆنەر کێشەی ئەوەیە ئەڵێ عادەکەم یاوەتە سوڕی مانگانەکەم دوا کەوتووە یان کێشەی سوڕی مانگانەی هەیە کە سۆنەرەکەی بۆ کەین ئەبینین هێلکەدانەکەی زۆر گەورە بووە وردە کیسی بچووک بچووک لە چواردەوری هێلکەدانەکەی ڕیز بووە ئەمە یەکێکە لە نیشانەکانی فرەکیسی سەر هێلکەدان بە سۆنەر، هێلکەدانەکەی زۆر گەورە ئەبێ ئائاوسێ، وردە کیسی بچکۆلە بچکۆلە بە چواردەوری هێلکەدانەکە بە قەراغا دروست دەبێ. ئەمە یەکێکە لە نیشانەکان کە بە سۆنەر دەتوانین بڵێین ئەم نەخۆشە فرەکیسی سەر هێلکەدانی هەیە واتە polycystic ovarian syndrome. کە پرسیار لە نەخۆشەکان ئەکەی نیشانەکانی چییە؟ ئەبینین نیشانەکانی ئەوەیە سوڕی مانگانەی تێک چووە یان زۆر دوا ئەکەوێ یان هەر بۆی نایە هیوا هەیە پێنج مانگ شەش مانگ جارێ ساڵێ جارێ سوڕی مانگانەی بۆیەت یەکێ لە کێشە سەرەکیەکان کە گرفتێکی زۆریشی دروست کردووە بۆ ئافرەتەکان ئەوەیە کە کێشی لەشیان زۆر زیای کردووە و هەروەها مووی دەموچاویان و مووی لاشیان بە عام بە شێوەیەکی گشتی. زۆر زیای کردووە کە ئەمەش دەبێتە هۆی نیگەرانی بۆ ئافرەتەکە. کێشەی polycystic ovarian syndrome واتە فرەکیسی سەر هێلکەدان ئەوەیە کە هۆرمۆناتی گیانی بە شێوەیەکی گشتی تێکچووە ئەمەش وا ئەکات یەکێ لە وا لە نەخۆشەکە ئەکا کە کێشی زیاکات مووی دەموچاوی زیاکات هەندێکیان زیپکیان لەسەر دەموچاوی دروست ئەبێ و زۆربەیان کێشەی ڕێک تێکچوونی سوڕی مانگانەیان هەیە و دواکەوتنی سوڕی مانگانەیان هەیە و یەکێ لە کێشە سەرەکیەکانی فرەکی سەر هێلکەدان ئەوەیە کە دووگیان بوون دوا ئەخات یان هەندێکیان لەوانەیە هەر دووگیان نەبێت بە ڕێگەیەکی سروشتی بۆیە داوا لەو ئافرەتانەکەین کە هەر لە بیدایەتیانەوە کە ئەزانن سوڕی مانگانەکەیان ناڕێکە یان دوا ئەکەوێ یان هەیەکێ لەم نیشانانیان هەیە کە مووی گیانیان زیای کردووە قەڵەوە بن و عادەکەیان بە پێنج مانگ شەش مانگ جارێک بۆ نایەت باشتر وایە کە زووتر سەردانی پزیشکی پسپۆر بکەن بۆ وەرگرتنی چارەسەر بۆی لە لە داهاتوویانا تووشی کێشەی وەکو نەزۆکی و ئەم شتانەیان نەکات. یەکەم line ی دەستنیشانکردمان ئەوەیە کە نەخۆشەکەی سۆنەر ئەکات، بە سۆنەر دەرەکەوێت هێلکەدانەکانی گەورە بووە، وردە کیسی بچووک لە چواردەوری هێلکەدانەکەی ڕیز بووە، ئەمە یەکێکە لە لەگەڵ نیشانەکانی نەخۆشەکەیە کە خۆی هەیەتی، ئەو نیشانەی کە باسمان کرد کێشی زیا ئەکا و مووی زیا ئەکا و سوڕی مانگانەی دوا ئەکەوێ یان ناڕێک ئەبێت، لەگەڵ ئەم نیشانانەیە ئەڵێین ئەمە فرەکیسی هێلکەدانی هەیە. بەڵام لەگەڵ ئەمەشا ئەمە لە سایەسە ناتوانین بڵێین کە ئەم نەخۆشە دەستنیشان کراوە بە فرەکیسی سەر هێلکەدان ئەبێ نەخۆشەکە بڕوا هەندێ فەحسی هۆرمۆنات هەیە بیکات ئەگەر لە فەحسی هۆرمۆناتەکانی لەگەڵ سۆنەرەکەیا لە ساسا ئەو کاتە ئەوترێت ئەتوانین بڵێین ئەم نەخۆشە فرەکیسی سەر هێلکەدانی هەیە چونکە زۆر جار نەخۆش هەیە هەمان نیشانەی هەیە بە سۆنەرەکەی هێلکەدانەکانی گەورە بووە فرەکیسی هەیە لەسەر هێلکەدانی بەڵام کە ئەڕوا فەحسی هۆرمۆناتەکەی ئەکا ئەبینین هۆرمۆناتەکانی نۆرمەڵە و تەبیعیە و هیچ کێشەیەکی نییە بۆیە لە سایەسە ناتوانین تەشخیسی فرەکیسی سەر هێلکەدان بکەین بە سۆنەر ئەبێ فەحسی هۆرمۆناتیشی لەگەڵا بێ بە هەردووکیان ئەتوانین قەراری ئەوی بین کە ئەم نەخۆشە فرەکیسی سەر هێلکەدانی هەیە و بخرێتە سەر عیلاجی هۆرمۆنات بۆ ئەوەی چارە بکرێت. لە بڕگەکانی تری چارە باسمان لە هۆکارەکان کرد لە دەرکەوتنەکان کرد لە دەستنیشانەکان کرد بۆ فرەکیسی سەرەکەدان پرسیارەکە ئەوەیە ئەگەر خانمێک ئەم کیسانە هەبوو چۆن چارەسەرەکرێ هەمیشە باس لە دەرمان ئەکرێ بۆ هەموو نەخۆشیەک بۆ فرەکیسی سەرەکەدان دەرمان هەیە؟ دەرمان هەیە بەپێی ئەوەی کە کێشەی ئافرەتەکە چییە ئایا کێشەی ئەوەیە کە ئەوێت مناڵی ببێت یان کێشەی ئەوەیە مووەکانی خۆی لابدات زیادە مووەکان با بڵێن کە پێڵێن hirsutism زیادبوون بەڵێ یان ئەوەیە قەڵەویە یان کێشە یانی بە گوێرەی کێشەکەی ئێمە دەرمان ئەدەین. باش پرسیارەکە لێرە ئەمەیە ئێوە بەم دەرمانە کە ئەیدەن خودی نەخۆشیەکە چارەسەرەکەن یان دەرکەوتنەکانی چارەسەر؟ دەرکەوتنەکانی. کەواتە خودی نەخۆشیەکە بە دەرمان چارەسەر نابێ؟ نەخێر خۆی یانی کێشەکە ئەوەیە کە با بڵێن وەکو chronic وایە یانی نەخۆشیەکی درێژخایەنە بەڵێ شتێک نییە بڵێن ئەوە لە بنبڕی بکاتن بەڵام چییە یانی نیشانەکانی کەمەکاتەوە و باڵانسەکەی دەتوانین تاڕادەیەک بە چەند ئامۆژگارییەک لەگەڵ دەرمانەکان بیگەیننە سەر خەت. باشە ئەو خانمانەی کە ئەیانێ مناڵیان بێ لە بەشی یەکەما باستان لەوە کرد کە ئەمە خۆی سوڕی مانگانە دوا ئەخات ئەم نەخۆشیە فرە کیسی سەرەکەدانە ئەگەری نەزۆکیش زیاکە جگە لەو ئەو هێلکەی کە ئەو خانمە ئەی نێرێ و خانمە ئەم نەخۆشیان هەیە و هێلکەی کە نێرن quality هێلکەکە باش نییە ئەو دەرمانە پێ ناگا هێلکەکە پێ ناگا باش ئەو دەرمانەی کە ئێوە ئەیدەن بۆی کەم خانمە بێ مناڵی ببێ چی لەم هێلکەدا ناکا؟ تەحفیزی هێلکەنانەکە هانی هێلکە هاندانی ئەوە ئەکا کە هێلکەکە دروست بێت گەورە بێت پێ بگات بۆ ئەوەی ببێت بە مناڵ جا دەرمانەکان زۆرن بەڵێ یەکێکیان باوەکانیان ئافرەتەکان هەموو ئەیناسن پێی ئەڵێن Clomid clomiphene citrate Clomid هەر ئەو دەرمانە نیە کە ئەیدەن بە هەندێک خانم بۆی مناڵی دوانەی بێ؟ بەڵێ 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 شتێکی وا باوە چونکە مەبەستەکە ئەوەیە لەوانەیە زیاتر لە یەک هێلکە پێ بگاتن لە کاتی دانەوەی Clomid فە بۆیە فکری ئەوە هەیە کە ببێت بە دوانە. باشە گەر خانمی هیچ کێشەیەکی نەبێ بەڵێ Clomid وەرگرێ بۆی مناڵی دوانەی بێ مەترسی نیە؟ تەبعەن خۆی هەر دەرمانێک وەربگرێ با بڵێن side effect ی خۆی ماکی خۆی ماکی خۆی هەیە بەڵێ یەکێک لە ماکەکان ئەوەیە کە هێلکەدانەکە بە زیادە هانەدا و زیاتر لە هێلکەیەک دروستەکە و ئیتر ئەبێتن بە دوانە و بەڵێ لەوانە زیاتریش. ئەگەر خانمێک خۆی کێشە کیسی سەرهێلکەدانی هەبوو بەبێ پرسی پزیشک و بەبێ بەکارهێنانی دەرمانی محەفیز لە نمونەکان کە Clomid ە خۆی منداڵ دروست بکە ئەگەری نەخۆشی نابێت لەو مناڵە لە داهاتوە؟ نەخێر خۆی لە مناڵەکە هیچ موشکیلە نابێ بەڵام تاوەکو سکپڕیەکە ئەگاتە سەر لەوانەیە هەندێک کێشە دروست ببێتن لەو ئافرەتەی کە فرەکیسی هەیە زیاتر بە بەراورد لەو ئافرەتەی کە نۆرمەڵە کە هیچ ئاساییە کە هیچ نەخۆشیەک نییە. باش جگە لەوە سەرم بەوە سوڕما کە لە کاتی خوێندنەوە دەربارەی ئەم بابەتە مێتفۆرمین لە هەندێک وڵاتە بەکارهێنن بۆ چارەسەری کیسی سەرەکەدانەکان لە کاتێکا مێتفۆرمین دەرمانی شەکرەیە. بەڵێ. بۆچی؟ خۆی لە نەخۆشی فرەکیس ی هێلکەدان insulin resistance واتە بەرهەڵستی بەرگری ئینسۆلین زیاد ئەکات. ئێمە مێتفۆرمین کە بەکاری ئەهێنین بۆ بۆ نەخۆشەکانی شەکرە هەمان دەرمان بۆ ئەو مەبەستە بەکاری ئەهێنین لە نەخۆشی ئافرەتەکە کە فرەکیسی هێلکەدانی هەیە بۆ ئەوەی بەرهەڵستی ئینسۆلین کەم کەینەوە sensitivity ەکەی زیاد بکەین بۆ ئەو مەبەستەیە بەڵام ئەویش لە research دایە یعنی مەوزوعەکە تا ئێستا لەسەر مێتفۆرمین یەکلایی نەکراوەتەوە بەڵام هەندێک هەیە پشتگیری پێەکەن و هەندێک شێن نەخێر یانی. پشتگیری ناکەن. بۆ ئەوانەی کە کاری ئەنسۆلین تاکو ئێستا بە تەواوەتی نازانن ئەگەرچی لە بەرنامەکان بۆمان باس کردوون ئەو کاتێک کە شەکر دێتە لەشی مرۆڤ وێتە خوێن بڵێن تۆ خواردن نەخۆی شەکرەکەی خوێن هەڵیەمژێ بەڵام بۆی کە بچێتە ناو خانەکانەوە پێویستی بە کلیلێک هەیە دەرگای خانەکان بکاتەوە ئەو کلیلە بریتیە لە ئەنسۆلین ئەو کاتێک کە لەش ناهێڵێ و کلیلە ئیش بکە ئەو کاتە پێوترێ insulin resistance ئەو کاتە کێشەی قەڵەوی و کۆمەڵە کێشەی تر دروست دەبێت کە جەنابی دکتۆر لە ئێمە باشتر باسی کرد. دکتۆر نەشتەرگەری نەشتەرگەری ئەکرێت بۆ ئەم فرەکیسی سەرەکە دانانە؟ خۆی بە خاڵە تێپەڕ ئەبێ لە خاڵی یەکەم بۆ دووەم بۆ سێم ئەگاتە نەشتەرگەریش جار هەیە بەڵێ خاڵی یەکەم ئەوەیە کە زیاتر نەشتەرگەریەکە بۆ ئەو مەبەستە ئەکرێتن بۆ ئەوانەی کە مناڵیان ئەوێ پێویستیان بە سکپڕی بە یعنی حەزیان لە مناڵە بە دەرمان دەست پێکەن یەکەم شت ئەگەر response ی نەبوو بۆ دەرمان ئیستیجابەی نەبوو بۆ دەرمان ئەو کات ئەگەین تا ئەو حەدەی کە بیکەینە نەشتەرگەری نازور بەڵێ نازوری بۆ ئەکەین هێلکەدانەکە با بڵێن کەوی ئەکەین بەڵێ بەڵێ بۆ ئەوەی تەحفیزی کان هەمان مەبەستە بۆ ئەوەی هانی بدەین هێلکە دروست بکات. ئەو کەویە یان هێلکەدانەکە فرەکیسەکە لا ئەبەن یاخود؟ بەڵێ بەڵێ تۆزێک ئەوەکەین یعنی کەوی ئەکەین هێلکەدانەکە هەر هێلکەدانێک چوار جار کۆیەکە نابێ زۆرتر بێ چونکە یعنی هێلکەدان شتێکی ناسکە بە ناسکی لەگەڵی بێن چوار کەوی چوار جار کەوی ئەکرێت هەر هێلکەدانێک ئەوە زیاتر تەحفیزی ئەو ئەکاتن هێلکەیەکی جوان پێ ڕابگاتن بۆ سپڕی. بەڵام سەرباری ئەوەش بەکارهێنانی دەرمان و نەشتەرگەری و تا کۆتایەکەی ئەم نەخۆشیە وەک باست کرد درێژخایەنە و ئەگەری گەڕانەوەی هەیە لە داهاتووە؟ بەڵێ بەڵێ ئەکید. بەڵێ پرسیاری کۆتاییم باست لەوە کرد کە قەڵەوی ئەگەری ئەم بابەتە زیاتر ئەکات و کێشەکانیشی زیاتر ئەکات ئەی گۆڕینی lifestyle و کەمکردنەوەی کێش و تا کۆتایەکەی چ ڕۆڵێکی هەیە لەم بابەتە؟ ئەوە زۆر موهیمە یانی ئێمە هەر ئافرەتێک دێت ئەو ئامۆژگاریە کە ئەم شت پێی ئەڵێین دابەزاندنی کێش زۆر موهیمە جا هەر ئافرەتێک دەتوانێ 60 تا 90 دقیقە با بڵێن یعنی سعاتێک تا سعاتێک و نیو ڕۆژانە ئەوەی طبعا کێشی زیادەیە خاصەتەن ئێمە پێوەرێکمان هەیە پێی ئەڵێن body mass index ئەگەر body mass index ەکەی لە سیەوە زیاتر بوو ئەوە بە تەئکید ئەبێ وەرزشێکی باش بکات ڕۆژانە شێست دەقە تاوەکو 90 دەقە سعاتێک بۆ سعاتێک و نیو جا چ ڕۆیشتن بێ چ غاردان بێ target ەکە ئەبێ لە 25ەکە کەمتر بێ بەڵێ بۆ ئەوەی یعنی هەم لە نەخۆشی درێژخایەنیش کەم ڕسکی نەخۆشی درێژخایەن کەم ئەکاتەوە وەکو فرەکیسی هێلکەدان بۆ درێژخایەن طبعا لەگەڵ زیادبوونی وەزن ئەگەری ئەوەی هەیە کە تووشی نەخۆشی دڵ زەخت پەستانی خوێن شەکرە type دوو با بڵێم بەڵێ لەگەڵ چەوری کە چەوری زیاد دەکات ئەو risk انە هەموو کەمەکاتەوە ئەگەر کێشەکەی مەزبوط کاتن. لەوانەی کە دکتۆر باسی کرد لە کەمکردنەوەی کێش، لە گۆڕینی lifestyle، لە گۆڕینی جۆری خواردن، لە وەرزشکردن، وەرزشکردن ئەڵقەی پێشوومان باس کردن تەنانەت بۆ مەسەلەی میز ڕاگرتن و میز بەخۆداکردنیش گرنگی خۆی هەیە کە هەر لە هەولێرەوە دکتۆر دێر میوانمان بوو. ئەمێنێتەوە هەندێک جار بۆ دابەزاندنی کێش نەشتەرگەریش پێویستە کە ئەوە دکتۆرەکان باسیەکەن. ئێمە لە ئەڵقەی ئەڵقەکانی چارەکە باسمان لە دابەزاندنی کێش کرد و هەردووکمان باس کرد یەک بە گۆڕینی lifestyle دوو بە نەشتەرگەری. بۆ نەشتەرگەریەکە نمونەیەکمان هەیە کە زووتر لەگەڵ دکتۆر هیوا عومەر ئەحمەد کە چوینەتە ناو ژووری نەشتەرگەری و بە بەکارهێنانی ناوبین، نازوور، کە هەمان ڕێگە بەکارئەهێنرێت بۆ کیسی سەرهێلکەدانەکانیش، ئەوا بین لە ئەرشیفی چارەوە گەڕێمە خزمەتتان بۆ کۆتایی بەرنامەکە. ئێستا نەخۆشەکە ئامادە ئەکرێ بەنج ئەکرێ بۆی کەوا نەشتەرگەری قارسی گەدەی بۆ بکەین وەکو پێشتر باسمان کرد بڕیاری جۆری نەشتەرگەریەکە شتێکی زانستیە بە پێی پێرستی بارستەی لەش واتە BMI ئێرێت بۆ نمونە ئەم نەخۆشە گەرچی بارس پێرسی بارستەی لەشی لە لە نەگەیشتۆتە ئەوەی کەوا قارسی بۆ بکرێ بەس لەبەرئەوەی کە قەڵەوە و نەزۆکی هەیە و کێشەی هێلکەدانی هەیە و سێ جار مناڵی بلوریشی کردووە لەبەر قەڵەویەکەی سەر نەکەوتووە ئێمە ها یارمەتیەین کە نەشتەرگەریەکەی بۆ بکەین لاواز بێ بۆی کەوا خوا مناڵی پێ ببەخشێ و بە هەستی دایکایەتی خۆی بکات. ئەوەی کە ئێمە ئەیکەین ئەو پرسیارە هەمیشە ئەکرێ لەگەڵ ئەوەی کە لە وڵاتانی دراوسێ ئەکرێ من لەو باوەڕام ئەوەی ئێمە ئەیکەین باشترە لە وڵاتانی دراوسێ بۆ ئێمە دوو کەس لە سلێمانی حەو کەس لە هەموو عێراقا بۆمان هەیە کە ئەم نەشتەرگەریە بکەین بۆ لەبەرئەوەی ئێمە خۆمان ئەبەسینەوە بە کۆمەڵەی نەشتەرگەرانی میتابۆلیزم و قەڵەوی ئەمەریکی کە ئەندامین تیایا و هەر شتێ ئەکەین ئەبێ بینێرین بۆ ئەوێ بۆ database ی ئەوان و هەر شتێ بکەین ئەبێ بە ڕێنمایی و بە ڕێساکانی ئەوان بێ و بە هیچ جۆرێ ئێمە لە ڕێسا و ڕێنمای ئەوان دەرناچین ئەمە لایەنێک کەواتە ڕێوشوێنەکەمان وەکو ئەوەیە کە لە هەموو جیهانا ئەکرێ دووەم جۆری ئەو ئامێرانەی بەکاریەیەنین هەمان ئامێرە کە لە ئەمریکا و لە ئینگلتەرە بەکاریەت کە لە کۆمپانیای کۆڤیدینەوەی باشترین کۆمپانیایە لەم کارە بۆ کاری ناوسکبینی هەر لەبەر ئەوەشە کە هەندێ جار نەخۆش گلەیەکی لیا دروستەبێ ئەڵێ بۆ ئەو پارە زۆرەی تێ ئەچێ ئەگەر تەنانەت لە نەخۆشخانە بیکەم لەبەرئ ئامێرەکان ڕەسەنن ئامێرەکان نمرە یەکن، ئامێرەکان ئەوانەن کە لە ئەمەریکا و ئینگلتەرە بەکاریەت و ئێمە نامانەوێت لە بە شتێکی وڵاتێکی وەکو سین یان هیند ئیش بکەین چونکو ئێمە مامەڵە لەگەڵ نەخۆشا ئەکەین و لەسەر ڕێوشوێنی جیهانی ئەڕۆین کە ئەوان ئەیسەپێنن بەسەرمانە کە چ ئامێرێ بەکاربێنین و چ ڕێوشوێنێ بکەین و لەبەرئەوە هیوادارم کە دەرەنجامەکانیشمان و ئەنجامەکانیشمان هەر وەکو ئەوە بێت کە لە ئەمریکا و لە ئینگلتەرا بێت. دەربارەی فرەکیسی سەرەکەدانەکان و کێشەکانی لە درێژای بەرنامەکە بۆتان باس کرا کە لە باوترینی ئەو شتانەی کە بە خانمەکانە دەرەکەوێت بریتییە لە دواکەوتنی سوڕی مانگانە یان تێکچوونی سوڕی مانگانە یاخود هەر نەمانی سوڕی مانگانە بە تەواوەتی کە ئەمەش مەترسی تووشبوونی خانمەکان بە ئەگەری نەزۆکی زیاد دەکات. بەڵام سەرباری ئەوانەی کە باس کرا لەبەرئەوەی کە فرەکیسی سەرەکەدانەکان پەیوەندیدارە بە قەڵەوبوونی خانمانەوە، قەڵەوبوونیش پەیوەندیدارە بە جۆری دووەمی شەکرە و و هەروەها بەرزبوونەوەی بەرزەفشاری خوێن. جگە لەوە لەبەرئەوەی کە ئەم فرەکیسی سەرەکەدانە خۆی لە خۆیدا تێکچوونی هۆڕمۆنە، لەبەرئەوە ئەگەری دروستبوونی خەمۆکی لە خانمانە زیاترەکا. جگە لەوەش ئەگەری خەوزڕان و نەمانی خەو و ئەوەی کە بێخەوی لە خانمانە دیسانەوە بەهۆی فرەکیسی سەرەکەدانەکانەوە زیاد دەکات. ئەگەرچی ئەم نەخۆشییە زۆر باوە، وەک لە پێشەکی بەرنامەکە بۆمان باس کردن، زیاتر لە نیوەی خانمان ئەسڵەن نازانن ئەم کێشەیان هەیە. دەستنیشانکردنەکەی زۆرتر بەوە بێت کە پزیشکەکان لە پزیشکانی ژنان و مناڵبوون تەنانەت پزیشکانی گشتیش ئەتوانن لە نەخۆشخانەکانیان بە پرسیارکردن لە خانمەکە دەربارەی زیادبوونی مووی لەش و هەروەها کە زیادبوونی مووی لەشەکە پەیوەندی بە زۆربوونی هۆرمۆنی تێستۆستیرۆنەوە هەیە کە لە بەرنامەکەمان باس کردن. هۆرمۆنی تێستۆستیرۆن ئەوەیە کە پێوترێ هۆرمۆنی نێرەکی یان هۆرمۆنی پیاوەتی بەڵام لە خانمانیشا هەیە بە هەمان شێوەی هۆرمۆنی پرۆجیسترۆن کە پێی دەوترێ هۆرمۆنی مێینە یان هۆرمۆنی ژنانە بەڵام لە پیاوانیشا هەیە بەڵام ئەو خانمانەی کە کیسی سەرەکەدانیان زۆرەبێ بڕی هۆرمۆنەکە تیایانە زیاترە لەبەرەوە مووی لەشیان زیاترە بێت. جگە لەوەش لە مەسەلەی قەڵەویەکە کە بۆمان باس کردن هەموو ئەمانە لەو خانمانەشە کە دووگیانە بن و ئەم کێشەی کیسی سەرێلکەدانیان هەیە ئەگەری شەکرە و بەرزەفشاری خوێن و لە کاتی دووگیانیا زیاترە بێ و خەمۆکی پاش منداڵبوونیشیان زیاترە بێ بەڵام مانای ئەوە نییە خانمێکە کیسی سەرێلکەدانی هەبوو ناتوانێت سک بکا بەڵێ ئەتوانێت سک بکا چۆن ئەتوانێت سک بکا یەکەم شت پێویستمان بە کەمکردنەوەی کێشە ئەوەی کە لەبەردەستی منە هی حکومەتی بەریتانیا ئەڵێ تەنانەت کەمکردنەوەی لە سایە پێنجی کێشی لەشیش ئەکرێت زۆر زۆر ژیانی ئەو خانمە بگۆڕێت و کۆنیشانەکانی فرەکی سێرکەدانەکانی کەم بکاتەوە. سا پێنجی کێشی لەش یانی چی؟ بۆ نمونە گەر خانمێک 80 کیلۆ بێ. ئەم خانمە چوار کیلۆ لە کێشی کەم بکاتەوە ئەو کاتە زۆر زۆر ژیانی باشتر و ئاسانترە بێ. پزیشکانی ژنان و مناڵبوونیش لە وڵاتی خۆمانە سوپاس بۆ خوا کە لەم بابەتە شارەزایی باشیان هەیە ئەو دەرمانانەی کە پێویستە لە جیهانە لە کوردستانی خۆشمانە بەردەستە لە هەموو شارەکانا و دەتوانن چارەسەر بکرێت هەڵبەتە پاش ئەوەی کە دەستنیشان کرا بە وەرگرتنی نیشانەکان و بە بینینی سۆنەر و بە ئەو شتانەی تر کە پێویستە بۆ دەستنیشانکردنی ئەم بابەتە و لە تەواوی بەرنامەکەیا بۆتان باس کراوە و جگە لەوەش کۆمەڵێک دەرمان هەیە بۆ ڕەوانەوەی ئەو کۆنیشانانەی کە لەم نەخۆشیە دەرەکەوێت بۆ نەو خانمانەی کە مویان زیاد دەکات دەرمان هەیە بۆ کەمکردنەوەی مووەکانیان و بۆ هەموو شتەکانی تر کە لە ئاڵقەکە بۆتان باس کرا. لە هەولێرین زۆر ماندووین بەڵام بۆ خزمەتی ئێوە هەرگیز ماندوو نابین ئەلێرە ئەڵقەی چارە تەواو ئەبێ بە سوپاسەوە بۆ ئۆفیسی هەولێری کورسات و بەشی پەیوەندەکان کە زۆر هاوکاریان کردین و لەم دوو ئەڵقەیە زۆر پێمانەوە هیلاک بوون خودایار بێ ئەڵقەی داهاتووی چارە هەر بە دوو ئەڵقەی داهاتووی چارە تایبەتە بێت بە ڕاستکردنەوەی ددان ئەڵقەیەکیان ڕاستکردنەوەی ددان لە مناڵانە و ئەڵقەیەکیان ڕاستکردنەوەی ددان لە گەورە ساڵانە هەتا ئەو کاتە هیوادارم هەرگیز پێویستان بە پزیشک و نەخۆشخانە و دەرمان نەبێ، شەو و شەوگارتان شاد، ڕێز و حورمەتی تەواوی ستافی ئیداری هونەری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون، خواتان لەگەڵ.